دروستکردنی چەند جۆرێکی شیرینی جیاواز کە ئەمڕۆ هەندێک لەو شیرینانەش لە ناو ستۆدیۆمایە هەرچەنە مانگی ڕەمەزانیشە بەڵام ئەتوانین بۆ دوای بەربانگ یاخود بۆ کاتێک لە شەوانە یاخود لەو کاتانەی ترا تۆ بەکاری بێنی بۆیە هەمیشە ئامانجی ئێمەوە بۆکو پرۆگرامەکەی خۆمان ئەو خاتوون لە دەستڕەنگینانەی کە هەمیشە لە بوارێکا هەوڵێن کارێک بۆ خۆیان پیشەیەک بۆ خۆیان بدۆزنەوە و ئەو پیشە و کارەشی کە ئەیکەن زۆر جار دەستڕەنگینیەکی وای تیایە کە خەڵک زیاتر سەرنجی ڕاکێشێ و حەزی هەیە بۆی کە ئەم بەرهەمی ئەم خاتوونانە بە دەست بێنێت و بیکڕێت ئەمە واکات کە زۆر جار خانمەکان کارێک بۆ خۆیان بدۆزنەوە و پیشەیەکی خۆیان هەبێ و ئێمەش بتوانین لێرەوە دەرفەتێک بێ بۆ ناساندنی ئەو خانمە و و ئەو خانمەش هەوڵێک با کە زیاتر بەرهەمەکەی فراوانی پێ با و دەوڵەمەنی پێ با تاوەکو زیاتر بتوانێ لەگەڵ کارەکەیا خۆی بگونجێنێ. ئەمڕۆ خاتوونێک لەلامان میوانە کە کۆمەڵێ شیرینی ئامادە کردووە ئەویش خاتوو شیرین ئەحمەدە وەکو دەستڕەنگینێک کە ئێستا بەڕێزیان لە ستۆدیۆ لای ئێمە میوانە. خاتوو شیرین زۆر بەخێر بێی. زۆر بەخێر بەیانی بێی. باش بەخێر بەیانی بێی. تۆ باش زۆر ئیشەکەشی سپاس لە ناوەکەی دەکەم. نزیکە هەر سەرکەوت. شیرینی ناو شیرینیش دروستەکا؟ ئەرەوە. زۆر باشە. زۆر سپاس. پێمان بڵێ کەی دەستت کردووە بە دروستکردنی شیرینی؟ یاخود کەسێک هەبووە تۆ لێی فێر بیت و خۆت حەزت کردبێ بەردەوام ببی بەم کارە؟ وەکو دەست پێکردنەوەم تەقریبەن ئەوە دوانزە ساڵە بێت من کە فێر بووم. زۆر باشە. بەس چۆن دەستم پێکردبوو یەعنی من تەقریبەن کێک و کڵۆک دەستم پێکردووە ئەوە چوار مانگێک لەمەو پێش وەکو page ێک دامناوە بەڵام من وەکو شیرینی دەستم پێکردووە دوانزە ساڵ لەمەو پێش بە شت تێکەڵ کردنەوە ئەمیا بە ماڵەوە و تاقیکەنەوە تاقیکەنەوە بزانین چۆنە خۆشە یا خۆش نییە جا لە ماڵەوە زۆر کردووە ئەوان لە تاقیکردنەوەکەیا بەشدار بن. ئاخر زۆربەی شتەکان زۆر زۆر خراپ بوون بەس ئیتر ئاوا فێر بووم کە چۆن شتەکان یانی خۆش بکرێت چۆن بەردەوام بم لەسەر ئەو شتانەیە جا دوای ئەوەش کە چووم مەسەلەن بۆ مەکتەب و دوایەوە بۆ جامیعە زۆر زۆر بەشدار بووم لەگەڵ چەند ڕێکخراوێک وەکو volunteer کێکم دروست ئەکرد مەسەلەن بۆ event ەکان کە حازرمان ئەکرد تا ئێستاش پێش ئەوەی page ەکە دانێم من ڕەفیقێکم هەیە چەند ئیشێکی هەبووە بۆ مەسەلەن پارە کۆ ئەکاتەوە مەسەلەن بۆ خەڵک یان بۆ پشیلە یا بۆ شتێک ئیتر کێکم هەر حازرە کرد ئەو پێی وتم وتی بۆ page ێک دانانێی وتم وەڵا وتم okay با داینێم قەیچی ئەکات تە page ێکم دانا نەمزانی یانی شتەکان خەڵک ئاوا بە دڵیان ئەبێت. چوار مانگیشە دەستت پێ کردووە لە بەڵێ page ەکەیا؟ بەڵێ وەکو page ێک بەس پێشەوە هەموو شتێکم ئەکرد بە بێ page ێک یانی بەس بۆ ماڵەوە بۆ خزم بۆ ڕەفیق بۆ event ەکان بەڵێ. باشە جا بواری شیرینی و کێک و ئەمانە بوارێکی زۆر بەرفراوانە هەم سەلیقەکە هەم فێربوونەکە ئەتوانێت وا بکات داهێنانی باش باش بکەی خۆت وا هەی کە داهێنان بکەی لە ئیشەکەتا؟ بەڵێ زۆرم داهێنانەکان حەز لێیە. چۆنا و چۆنە مەسەن بۆ نموونە ئەم تێکەڵ بەوەکەی ئەڵێی دەی با تۆزێکیش بۆ نموونە لەمەی تێ بکەم ئەمە بزەبت چۆنە؟ چونکە من چەند شتێک ئەبینم مەسەلەن لە یوتیوب جارانیش channel ێک هەبوو فەتافیت بوو ئەمەیان زۆر زۆرم سێر ئەکرد کاتی باشە. خۆیم کە مناڵ بووم ئیتر چەند شتێک مەسەلەن لەو فێر بووم کە هاتم مەسەلەن خۆم تاقیمە کردەوە مەسەلەن باش نەبوو لەگەڵیا خۆم شتێکی ترم دانا لە باتی ئەو شتانەیە ئیتر ئاوا فێر بووم بە شت تێکەڵ کردنەوە بەڵام وەکو مەسەلەن چۆن بڵێ وەکو شتێکی مەسەلەن باشتر بکەم لەو ئیشەی خۆمە مەسەلەن لە یوتیوب زۆربەی عەفو لە تیک تۆک ئێستا و ئینستاگرام زۆر زۆر channel ێکە بینم مەسەلەن چەند شتێکیان هەیە تاقییان ئەکەمەوە ئەیکەم ئەزانم مەسەلەن خەڵک ئێستا زیاتر حەزیان لە چییە مەسەلەن ئێستا product ی تازەم داناوە بۆ ڕەمەزان خورمایە چونکە ئەزانم خەڵک حەزی لە خورمایە لە ڕەمەزان چی ئیتر ئەکەی لە لەگەڵ خورما کاتەکە کە کە تایبەت بێ بە ڕەمەزان؟ ناوەکەی یەکەم بە مکەسەرات تر گوێز بێت فستق بێت ئەیخەم بە نەستەلە و سەرەوەکەشی ئەخەم بە مکەسەراتێکی تر یان فستق بێت یان ئەم شتانە ئەیڕازێنیتەوە. ئەمە بابەتێک لەوانە بابەتێکی تر هەیە هەر خورمایە بەڵام مەسەلەن لەگەڵ سمسم بێت یان لەگەڵ مەسەلەن چەند شتێکی تر مەسەلەن تێکەڵیان ئەکەم ئێستا دوایی پیشانتان ئەیەم. زۆر باشە باسێکی ئەوە بکەین ئێستا زۆر کات گرنگی بەوە ئەدرێ تەنانەت ئەوانەشی کە لە یوتوبای بینی زۆر خەڵک ڕاستە ئەڵێ شیرینی بەڵام با تۆزێ لە شەکر دوورکەینەوە یانی من بخۆم تۆزێ لەگەڵ شیرینیا بەینم نییە وەکو شیرینی بەڵام ئێستا هەندێ شیرینی دروست ئەکرێ بەڕاستی لەگەڵ میوەکانە میوەی fresh ە یاخو لەگەڵ چەرەساتە یاخو لەگەڵ گوێزەوەی کە خۆت باسیەکەی کۆمەڵێ بابەتی تێکەڵ ئەکرێ تۆزێک لە شەکر و شت دوورەکەونەوە تا چەند ئەمە ڕەنگدانەوەی هەیە لە کارەکەی تۆیا؟ من وەکو شەکر شەکر هیچ بەکار ناهێنم بۆ زۆر هەموو باشە. product ەکانم من تەبعەن لەو کەسانە کە شیرینی بەکار ناهێنم شیرینی هەر ناخۆم دروستی ئەکەم بەس حەزم لێی نیە بەس باشە. چەند شتێک هەیە مەسەلەن لە شتەکان کە خۆم دروستیان ئەکەم زۆر زۆرم حەزم لێیە شەکریش بەکار ناهێنم نە شەکر نە هین شەک یانی هەردوو سپیەکان بەکار ناهێنم با بڵێن شەکریش. لە باتی شەکر stevia بەکارێنم سەحیترە شیرینیەکەشی تۆزێ ئەوە نییە بە قووەت بێت کە ئەها ناتوانی بیخۆیت ئاوا ئازارێکت تیا بێت ئەڵێ دانێ دوانم خوا قورسە بم بزەبت بەس قورس نابێ ئەمەیانی بە تر ئەڵێ چەند شیرینەکەی خۆی خۆشترە. زۆر زۆر ناسکە یانی باشە. شیرینەکەی جا حەزەکەم تاقی کەنەوە بزانم چۆنە وەڵای مانگی بزانم ڕەمەزان ڕۆژووشە. ئینشاڵا لەبەر ڕەمەزان ناکرێ کەینە دوای ڕەمەزان دەستەکانت ئینشاڵا. خۆش بێ جا ئێستا ئەو pop cake ەکان ئەبینین کە ڕەنگی جیاواز جیاوازی هەیە بزەبت. سەوزە پیرۆزەییە پەمەییە ئەم ڕەنگانە چۆنە ڕەنگی خۆراکیە تەبعەن. بەڵێ بەڵام لەگەڵ ئەوەیا من چەند شتێک مەسەلەن تێکەڵ ئەکەم بۆیە ڕەنگەکان ئاوا دەرکەوێت کە ئەوە تامە مەسەلەن ئێستە پەمەییەکەمان هەیە ئەمە شلیکە پرتەقاڵیەکە هەیە ئەمە بە پرتەقاڵە ئەمە وایە بۆ نمونە شەربەتی پرتەقاڵی تێکەی یان هەر بەڵێ بەڵێ مادەی بەس ڕەنیش زیاکەرەیە؟ ڕەنیشی لەگەڵ تێ ئەکەم بۆیە زیاتر ئەها دەرچێت ئەگینا خۆمان خۆ پرتەقاڵ بەکارێنیم لەگەڵ کێکی ئەتیادی بەس ئەوە ڕەنەکەی تۆخ زەق نابێت یانی من ترە بە ئەبێ ڕەنگ ڕەنگەکە ترە زانیەوە چ تامێکە ها بزەبت. هێمن حەزت لە کامەیانە؟ تۆ بۆ لە ناو ئەم هەمووە کاک هێمنی فەقیر. ئێ زۆر باشە خۆ من زۆر کات ئەو کەسانەی کە حەزێکیان بۆ خواردن جا منەو زۆر جار باسی خواردن و شتم بۆ ئەکا یانی بۆ یەکسەر ڕووشم کردەوە چونکە زانم لێو سەوا سەرنجە یا زانێ کامەی بە دڵە. جا کاک هێمن فەقیر بە ڕۆژووشە ئێستا تۆ ئا ئەم پرسیارە چی بوو لێت کرد؟ بچینە لای ئەوەی بۆنەکان ئێستا بەڵێ. لەگەڵ ئەوەی کە هاوکارانم هەندێک لەوانە پیشانەیەن هەندێکیان پاکەتە بەڵێ. ئێمەی تر لە زۆربەی بۆنەکانە بەتایبەتی بۆنی هاوسەرگیڕ لە شەکراو ئێستا خەڵک ڕاستەکەی. لەوانەیە حەزی لەمانە بێ پێشکەشی خەڵکی بەڵێ بکا بەڵێ لە ئەمە. بۆنەکانا هیچ داواو لێکەن بۆیان دروست کەی؟ وەڵاهی تا ئێستا کەس داوای نەکردووە ناڵێم داوای نەکردووە. page ێکی تازەم بەڵام من بەکاری ئەهێنم عەفو یانی ئەتوانم بیکەم چەند جاریش مەسەلەن ئاوا پێشکەشم کردووە بۆ خەڵک کە من شتی وا ئەکەم جا بەس بەس ئەو نەوعە پاکەتانەم نییە چەند نەوعێکی تریشم هەیە چەند ڕەنگێکی جیاوازیشم هەیە ئەوە بێجگە لە پاکەتەکان ئەتوانی package ەکانی cookies ەکان ببینن تەبعەن ئەمە هیچ لێرە نییە من داوای یەکەم لە سینەوە شتەکان تقریبا بە چەند مانگێک بۆم یەت چونکە حەزەکەم شتەکان ئاوا تایبەت بێت جوانیش دەرچێت تر زۆر دیقەت ئەیەم بەو تەفاسیلە بچووکانە یانی باشە بۆیە تا ئێستا بۆ؟ page م دانەنابوو چونکە من لەو کەسانە کە زۆر حەساسم بۆ شتانە گەر شتەکە perfect نەبێت ناتوانم هینی کەم. کەواتە مادام بەم هەموو هەستیاریەوە لە ئیشەکەیا بەردەوامیت بووە کڕیارێک داوایەکی هەبێت شیرینیە کێکێکت لێ داواکا بەڵام لە پڕا تێکچووبێت شتی وا ڕووی داوە یان نا؟ نەوەڵا تا ئێستا نەبووە. کەواتە ئەم هەستیاریە یارمەتی دەرت بوو بۆی کە هەموو کەسێ ڕازی بێ لە ئیشەکەت. بزەبت زۆر بزەبت باشە وام شوێنی حاڵ کردووە. کارکردن هەر لە ماڵەوە ئیشەکە یان شوێنێکت هەیە بەڵێ بۆ خۆت؟ تا ئێستا هەر لە ماڵەوە ئیشەکەم. کەس هاوکارتە یان هەر خۆت؟ بەڵێ بەڵێ ماڵەوە با مافی یارمەتیم کەس ئەیەن. نەخۆین بڵێ ها. نەوەڵا هەموویان یارمەتیم ئەیەن ئێ لە زۆر هەموو فەقیر باشە. خۆی شتێک. لە سەرەتا ئەوان یارمەتیان داوە ئەم دروستی ئەی کردوە چۆن؟ دایەتی بۆوان تاقیان کردۆتەوە. ئێستاش یارمەتیەنەوە هەر باشتر. بێگومان. با ناوی پەیجەکەشت لێرەوە بینەرانمان بزانن مادام کچێکی ئەوەنە بوێر لە پاڵ خوێندنەکەیا هاتووە لە بوارێکی جیاوازا ئیشەکات با ئەوانیش بیزانن. ناوی page ەکەم Cake O'Clock ە جا ناوی page ەکەم ئاوا دامنابوو کە چۆن ئەڵێی مەسەلەن بە ئینگلیزی ئەڵێ مەسەلەن it's eight o'clock یانی سەعات هەشتە منیش داوەکەم داناوە کە Cake O'Clock یانی سەعاتی کەیکە کاتی کەیکە بۆیە وا دامناوە. پێمان بێ بۆ دەستەکانت ئێوارانیش خۆش زۆر بێ خۆشە بە سەعاتی هیوای کەیک. بە هیوای زۆر سپاست بەردەوامی دەکەم. بە هیوای ئەوەی دوای ڕەمەزان کۆمەڵە شتی کە دروست کەیتەوە کە ئێمەش لێرە بیخۆین لەگەڵ کاک ئیشەڵا. هێمنا لەگەڵ سەحەریشا. تەبعەن من چەند شتێکی تریش دروست ئەکەم بەڵام نەمهێناوە بۆ ئێرە وەکو هین تورتە بەڵێ. وەکو pastry معەجەنات و ئەو شتانە بێت چەند شتێکی تریش یانی حازرەکەم red velvet cake بەس نەمهێناوە چونکە بێ قاڵبی گەورەی دهین بێت و حەزم کرد یانی شتەکان وەکو cupcake ەکان دەرکەوێت چونکە من زۆربەی مناڵان حەزیان لە cupcake ە من کە بەشدارە بم لە فێستیڤاڵان مناڵەکان زۆربەی target مە کە شتم لێ ئەکڕن چونکە حەزیان لە ڕەنگەکان لە بەر ڕەنگەکانیان لەگەڵ ئەوەشا pop cake یش ئەکەم بەڵام ئێستا ینی شتەکانم تەواو بووە بڵێن supplier ەکەم شتەکانی بۆ نەناردوم تا ئێستا ئەو cookies انەش حازرەکەم یان چەند شتێکی تریشم هەیە. دەستەکانت خۆش بێ هەر سەرکەوتوو بی ئیشەڵا لە ئیشەکەتا زۆر لەمەی کە هەی لە ئاستێکی باڵاترا بتبینین بەخێر دووبارە سوپاس بۆ ئامادەبوونت زۆر بەخێر بێی.